بەمەبەستی بەرەنگاربوونەوەی توندوتوژی دژی ژنان لە چارچێوەی 25 نۆڤەمبەر ئەمڕۆکو ڕێکخراوی هاوکاری ئەڵمانی و ڕێکخراوی خانزاد هەڵساین بە ئەنجامدانی کۆڕبەندێک بۆ ماوەی دوو ڕۆژ ڕۆژی یەکەم کە چالاکیە مەیدانەکان بوو لەسەر بەنداوی باوشە سوار کە لە کۆمەڵێک چالاکی پێکهات لەوانە پێشنگای دەستڵەنگینی بۆ 100 خانمی گەرمیان و پێشنگایەکی شێوەکاری کە لە 25 تابلۆخۆی بینۆ سەرجەم تابلۆکان ئاماژە بوون بۆ بابەتی توندوتیژی و گفتوگۆی کراوە لەسەر سێ ناونیشانە لەلایەن خەڵکی ئەوێەوە بەڕۆژ بۆ ئەم ڕۆژ کە ڕۆژی دووەمی کۆڕبەندەکەیە لە هۆڵی وەرشولاوان لەژێر ناونیشانی هەمووان پێکەوە بەرەو کۆمەڵگەیەکی ناتوندوتیش کۆڕبەندێک تەکمیلی کۆڕبەندەکە ئیزافەکرا کە خۆی لە شەش پانێڵە بینیەوە لەلایەن کەسی پسپۆر و هەڵگری بڕوانامەی تابێت لە مەجالی جێندەرە پانێڵەکان و ترایەوە دواتریش بەشێک لە خەڵکە تێبینی و سەرنج و گفتوگۆی خۆیان لەبارەوە کرد.